کاردانەوەکانی دژی بەکارهێنانی وشەی دەوڵەتی ئیسلامی لە پڕۆژە پێشنیاری دیاریکردنی ڕۆژی 3ی ئابی 2014 وەک ڕۆژی کۆمەڵکوژی ئێزیدیەکان بەردەوامە و شارەزایەکی بواری هزری ئیسلامیش پێی وایە داعش و دەسەڵاتەکەی پڕ بوون لە کاری خراپە و کاولکاری و ناوەڕۆکەکەیان پێچەوانەی ئەو ناوە بوو کە هەڵیان گرتبوو. ئەم دەوڵەتە دەوڵەتێکی خراپ و نموونەیەکی خراپ بوو بۆ ئیسلام و دەتوانین بڵێین ئەو ماوەیە بەشێک بوو لە ڕەمزی کاولکاری، وێرانکاری، تیرۆرستی. بە تەئکید ئەم ناوێکی لە خۆی ناوە کە خۆی ویستوێتی، پێچەوانەیە لەگەڵ ئەو مەبدەئانەی کە ناوەکەی لێ ناوە، پێچەوانەیە لەگەڵ بنەماکانی ئیسلام بۆ ئاشتی و پێکەوە ژیان. بەکارهێنانی وشەی دەوڵەتی ئیسلامی لە جیاتی داعش تاوانێکە بەرامبەر بەو. سەرۆکی فراکسیۆنی یەکگرتووی ئیسلامیش لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بە توندی ڕەخنە لە بەکارهێنانی وشەی دەوڵەتی ئیسلامی دەگرێت و دەڵێت، بەکارهێنانی دەوڵەتی ئیسلامی بەخشینەوەی شەرەفە بەسەر تیرۆرستان و پەرلەمانی کوردستان نەدەبوو بکەوتایە ئەو هەڵەیەوە. بەکارهێنانی وشەی دەوڵەتی ئیسلامی لە جیاتی داعش تاوانێکە بەرامبەر بەو خەڵکە موسوڵمانەی کە باوەڕیان بە ئیسلام هەیە و دەوڵەتی ئیسلامی دوورە لەو تیرۆریستی و قێزەونەی کە داعش پێش هەموو کەسێک بەرامبەر بە موسوڵمانان و پێش شیعەکانیش بەرامبەر بە سوننەکان ئەنجامیدا. لەبەرئەوە کەس لە داعش بێبەری نەبووە و کەسیش لە ئازار و قێزەونیەکەی داعش بێبەش نەبووە. بۆیە جەختکردنەوە لەسەر ئەو جۆرە وشانە ئایدۆلۆجیایەکە دژ بە یەعنی بەداخەوە حاڵەتی ئیسلامی و کە نەئەبوو پەرلەمانی کوردستان ئاوا دەستەواژەیەک دابین بکا بۆ داعش کە بەڕاستی ئەگەر قەرار بێ ئەوە دەوڵەتی ئیسلامی بێ یەعنی تۆ شەرەفی پێ بەخشیت. لە کۆتا کۆبوونەوەی پەرلەمانی کوردستان کە تایبەت بوو بە دیاریکردنی ڕۆژی 3ی ئابی 2014 وەک ڕۆژی کۆمەڵکوژی ئێزیدیەکان، لە پڕۆژە پێشنیارەکەدا وەک ئاماژەیەک بۆ ڕێکخراوی داعش، وشەی دەوڵەتی ئیسلامی بەکارهاتبوو. ئەمەش نیگەرانی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمان لێکەوتەوە و داوای کرد لە جێگای دەوڵەتی ئیسلامی وشەی داعش بەکاربهێنرێت یان بنووسرێت دەوڵەتی بەناو ئیسلامی، لەبەرئەوەی ناکرێت کارە قێزەونەکانی ڕێکخراوی تیرۆرستی داعش لە سەر ئیسلام حیساب بکرێت، چونکە نە دەوڵەتی ئیسلامی کاری تیرۆرستی دەکات و نە ڕێکخراوێکی تیرۆرستیش دەتوانێ دەوڵەتی ئیسلامی دروست بکات. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.